یەکەم بابەتی ئەمڕۆشمانە باس لە بابەتێکی تەندروستیەکەن و پەیوەندی بە چاوەوە هەیە. ڕەنگە زۆر کەس گرفتی کزی چاویان هەبێت. با بزانین ئەو کەسانە کێن کە ئەتوانن سوود لە چارەسەرەکانی لەیزک و لەیزەر وەرگرن بە شێوازێکی گشتی بۆ چاویان بۆ کێ ئەنجام ئەدرێت؟ ڕەنگە زۆر کەسێ من پەیوەند گوێم لێ بۆ باسی ئەوان کرد و توانە ماوەی چەند ساڵێک کابینم چاویلکەیان لە چاوێ کە پرسیاری وایان لێکەی بۆ لەیزەر ئەنجام نایەڵێ من پزیشک پێی وتم تۆ سوود لە لەیزەر وەرناگری. بۆیە با بزانین ئەو کەسانە کێن کە سوود لە لەیزەر وەرناگرن، جۆرەکانی لەیزەر و لەیزک و ئەم بابەتانە چین، بە چ شێوازێکن، بۆ ئەوەی بە چڕ و پڕی زانیاری لەسەر ئەم بابەتە وەرگرین. زۆر بە خۆشحاڵی و میوانداری بەڕێز دکتۆر دێرێ لەتیفمان کردو بەڕێزیان پسپۆڕی نەشتەرگەری و نەخۆشیەکانی چاوم. فەرموو دکتۆر. دکتۆر فەرموو. بەینتان باش. بەینی باش دکتۆر گیان، زۆر بەخێر بێی. بەخێر بێی فەرموو. زۆر بەخێر بێی سەرچاو دکتۆر. بەخێر هاتی. زۆر بەخێر بێی. بەخێر بێی سەرچاو فەرموو بەخێر بێیت. بەخێر بێی. سپاستان ئەکەم. دووبارە بەخێر بێیت. دکتۆر گیان دەستپێک باسم لە بابەتی لەیزەر کرد، ئێمەش ئەمڕۆ تەوەرەکەمان لەسەر لەیزەرە بە شێوازێکی گشتی. پێمان بڵێ لەیزەر چییە، بۆ چ جۆرە چارەسەرێک بەکارەهێندرێت؟ بەڵێ، کە لەیزەر شیەکەیتەوە، لەیزەر ئێمە باسی لەیزەری نەخۆشی چاوەکەین، خەڵک لەوانەیە یەک جۆر لەیزەر تێگەیشت بڵێ لەیزەر یەکەم عینەک لا بم. ڕاستە، ئەمە زۆر باوە لە ناو هاوڵاتی. ئەمە باو ئەچین وردەکاریەکانیەوە، بەڵام جۆرەکانی لەیزەر زۆرە، مەسەلەن لەیزەر هەیە بۆ نموونە ئەو کەسانەی کە نەخۆشی تۆڕەی چاویان هەیە و تۆڕەی چاویان تێکچووە بەهۆی شەکرەوە، ئەمە جۆرێکە لە لەیزەر کە بەکارێنین کە شتێکی ترە. مەسەلەن هەندێ لەو شتانەی کە بۆ نموونە نەخۆشێک ئاوی سپی بۆ کراوە، عەدەسەی بۆ دانراوە، عەدەسەکەی پیس بووە، لەیزەر بەکارێنین بۆ پاکردنەوەی عەدەسە. مەسەلەن هەندێک کەسێ پەستانی چاویان بەرزە، جۆرێک لەیزەر هەیە بەکاری ئەهێنین بۆ دابەزینی پەستانی چاو. یانی گەر بە گشتی باسی کەین لەوانەیە دەیەها جۆری لەیزەر هەبێت کە بۆ نەخۆشییە جیاوازەکانی چاو بەکارێنرێت. زۆر باشە با بە گشتی باس لەو گرفتانە بکەین کە تووشی چاو ئەبێت و لە پاشاندا پێویستی بە چارەسەری لەیزەر هەیە. بەڵێ خۆ ئێمە کە باسی چارەسەری لەیزەر و گرفتی چاو ئەکەین باسی چاوکزی ئەکەین. بەڵێ چاوکزی نەخۆشیەکی زۆر باوە. چاوکزی نزیکبینی هەیە، دووربینی هەیە، ئەستیگماتیزم هەیە. ئەستیگماتیزم کە ئەگەر بیکەین بە کوردی تەڵخبینی پێ ئەوترێ. هەمووی کزی چاو، یانی کزییە کە تۆ چاو باش نابینێ، چاوێلکە لە چاوەکەیت چاوت باشترە بینێ. ئەمە جۆرەکانی کزی چاو بە گشتی. ئەمە باسی کزییەک ئەکەین کە نەخۆشی لە چاوەکان نەبێ مەسەلەن کزیەکە تەنها ئەوەیە تۆ چاوت لە نزیکەوەیە لە دوورەوەیە خراپ ئەبینێ عەینەکێ چاوێلکەیە بەکارێنیت چاوت جوان ئەبینێ ئەمە کزیەکی ئاسایی پێوترێ با ئەمە کزیەکی نەخۆشی پێ ناوترێ مەسەلەن ئێمە باسی کزیەکی نەخۆشی ناکەین یەکێک ئاوی سپی لە چاویا هەیە و ئاوە سپێکە کزی کردووە ئەمە چارەسەرێکی جیاوازە بێ چارەسەری ئاوە سپێکە بکەین ئەو وەختە کزیەکە چاکە بێ بەڵام کزیەکی ئاسایی کەوا زۆر باوە مەسەلەن ئەیبینی لە تەمەنی مناڵیەوە عادەتەن دەست پێکات لە تەمەن لەوانەیە مناڵ چەند ساڵێک بێ تەمەنی و کزی چاوی تیا دەرکەوێ کە بە فەحس دەرەکەوێ لێرەیا مەسەلەن هۆکاری بۆماوەیی کاریگەری زۆرە کە مەسەلەن ئەو کەسانەی بۆ نمونە باوک دایک لە عایلەکەیانا کزی هەبێ لە تەمەنێکی زووا کزی چاو تیایانا دەرەکەوێ لێرەیا قسە زۆر لەسەر ئەوەیە بە تایبەتی بەو کزیەی کە پێی ئوترێ نزیک بین یانی لە دوورەوە خراپ ئەبینێ لە مناڵا دروست ئەبێ لێرە قسە زۆر لەسەر ئەوەیە بەدەر لە هۆکاری بۆماوەیی زۆر بەکارهێنانی چاوەکان لە نزیکەوە یانی سەیری شتی نزیک. ئامێرە تەکنەلۆژیەکان ئێستا کە زۆر بەکارهێنراون. ئامێرەکان بە تایبەتی لە تەمەنی گەشەکردنا لە مناڵە ئەوانەی کە نزیکبینن چاوکزیانی هەیە لەو جۆرەی کە پێی وترێ نزیکبین ئەمانە زۆر بەکارهێنانی ئامێرەکان هۆکارێکە بۆ زیادبوونی ئەم نزیکبینیە لەگەڵ. لە چ تەمەنێکا دکتۆر ڕەنگە زۆر بۆ نمونە ئەو مناڵە تیای دەرکەوێت کە بە هۆی زۆر بەکارهێنانی ئامێرەکانی تەکنەلۆژیاوە توشی ئەم گرفتە ببێت؟ خۆی تەمەنی کزی زۆر جار لەوانەیە لە چوار ساڵا، پێنج ساڵا، شەش ساڵا، حەوت ساڵا یانی لەم تەمەنانە دەرئەکەوێت کزیەکە بەس ئایا هۆکارەکەی ئامێرەکە بۆ من ناڵێم ئەوە لەوانەیە هۆکارەکە بۆ ماوەی بۆ ماوەی بێت چونکە هەموو کزیەکان ناخینە سەر ئامێرە زیرەکەکان. هەندێ کزی زۆر لە کزی هۆکاری بۆ ماوەیە بەڵام ڕەنگە یارمەتی دەر بێ بۆ بەڵێ بەڵێ بەڵام مەسەن تۆ مناڵێک هێن هاتووە سێرێکی نزیک بینە. لێرە هۆکارەکەی لەوانەیە بۆ ماوەی بووبێ، بەڵام کە تۆ ئامێری زیرەک زۆر بەکارێنی زانست وا ئەڵێ ئەمە ئەگەرێکە بۆ زیادبوونی ئەمە ئەم جۆرە کزیە مەسەلەن زۆر لە مناڵە دەست پێکا و بەردەوام ئەبێ لە زیابوون لەگەڵ تەمەنا هەندێ جۆریان وانە هەندێ جۆری کزی هەیە هەر کزی چاوە لەوانەیە لەگەڵ زیابوونی تەمەنا زیان نەکات یعنی جۆرەکانی جیاوازە دووربینی هەیە نزیکبینی هەیە تەڵخبینی هەیە ئەمانە هەرێکیان جیاوازە هەندێکیان ئامێرە زیرەکان کاریگەری هەیە لەسەر زیادبوونیان بە تایبەتی نزیکبینی بەس ئەوانی تر شەرت نیە ئامێرە زیرەکان کاریگەری لەسەر نییە ئەمە جۆری کزیە لە کە لە گەنجەکانە لە مناڵەکانە دەرەکەوێ جۆری کزی هەیە لە تەمەنی دوای 45 ساڵا دەرەکەوێت 40 ساڵ ئەوانەی کە شتیان بۆ ناخوێنرێتەوە لە نزیکەوە ئەمە عیلاقەی بە هیلاکبوونی ماسولکەکانە کە هاوێنەی چاوە جوڵێنە ئەڵێ دکتۆر لە دوورەوە من هیچ موشکیلەیەکم نییە بەس کە ئێمە سەیری مۆبایل کەم ڕقم یان ڕقمی مۆبایلەکە شتەکانە بۆ ناخوێنێت ئەمانە مەسەلە دوای 45 50 ساڵ ئەمە جۆرێکی تری کزی ینی جۆرەکانی کزی زۆرن ئەمانە ئێمە باسی کزیەکە کەین کە نەخۆشی لەگەڵانە بێ یعنی من باسی کزیەکە کەم کەوا چاوەکە فەحسیەکەم تەنها دەرەجەی عینەکی پێویستە کزە کزیەکە بەهۆی هۆکارێکی نەخۆشییەوە نییە، هۆکاری نەخۆشی وەکو باسمان کرد ئاوی سپی، چەند هۆکاری نەخۆشی یەکێکە تۆڕەی چاوی خراپ بووە بەهۆی شەکرەوە، ئەمە نەخۆشیەکە وای لێکردووە، ئەمە کزی عەینەک نییە، ئەمە کزییەکی جیاوازە، نەخۆشییەکە کزیەکەی وای چاوەکەی کز کردووە. زۆر باشە ئاماژەت بەوە کرد لەوەی کە هەندێک جار لەوانەیە تەکنەلۆژیا یان ئەو شاشانەی کە لەبەردەستمانە بەڵام ئێستا بینین جاران ئەگەر تەنها شاشەیەکی تەلەفزیۆن هەبووبێت لەوەی کە خێزانەکان سەیریان کردووە بەڵام ئێستا بینین مناڵ شاشەی تەلەفزیۆنەکەشی هەیە، مۆبایلەکەشی هەیە و ئایپادەکەشی هەیە، ئەمە کاریگەری ئەبێت لەسەر ئەوەی کە ئەو مناڵە وردە وردە چاوی کز بێت لە گەورەیشا وای لێبێت کە ئیتر بکاتە حاڵەتێک لەوەی کە پێویستی بە لێزەر بێت پێویستی بە نەشتەرگەری هەبێت. بەڵێ خۆی خۆی ئامێرە زیرەکەکان بە تایبەتی ئیشکردن لە نزیکەوە یانی کە ئێمە ئەڵێین سەیرکردنی شت لە نزیکەوە سەیرکردنی شتت لە نزیکەوە هۆکارێکە بۆ زیادبوونی نزیکبینی. ئەگەر وەختی خۆی سەیرکردن لە نزیکەوە تەنها خوێندنەوە سەعیکردن بوایە ئیستە موشکیلەکەمان زیاتر ئامێرە زیرەکانە. لەوانەیە ئێمە بڵێین تەلەفزیۆن تۆ لە دوورەوە دانیشی کاریگەریەکی ئەوەنە زۆری نەبێت لەسەر زیادبوونی کزی چاو، بەڵام کارکردن لە نزیکەوە لە مناڵە هۆکارێکە. کە ئەگەینە ئەڵێی ئەگەینە سەر لەیزەری چاو حەزەکەم پرسیارەکەتان زیاتر ڕوون کەنەوە با باسی لەیزەری چاوتان بۆ بکەم. زۆر باشە دکتۆر بەر لەوەی کە باسی لەیزەرەکە بکەین بە دڵنیایەوە دواتر باسی ئەوە ئەکەم باست لەوە کرد وتت ڕەنگە لە تەمەنی چوار ساڵیەوە بۆ منە بۆ مناڵایە دەرکەوێت کە تووشی کزی چاو بوو بە دڵنیاییەوە هەموو چارەسەرە پزیشکیەکانیش ئەگەر زوو دەستنیشان بکرێت ڕەنگە چارەسەرەکەش ئاسانتر بێت. دایک و باوکێک چۆن بزانێ مناڵەکەی چاوی کزە ڕەنگە مناڵ نەزانێت دەری ببڕێ بڵێ من چاوم کز بووە چ نیشانەیەک لەو مناڵەیا دەرەکەوێت دایک و باوکەکە بە زووترین کات بینن بۆ ئاسانترین ئامۆژگاری ئاسانترین ئامۆژگاری هەموو مناڵێکی چوار ساڵ دایک باوک هەست بە کێشە بکە لە چاوی مناڵەکەیان هەستی پێنەکە فەحسێکی چاو و فەحسێکی کزی بێ بۆ بکرێ چونکە زەرورە. هەموو هەموو چوار ساڵێک هەموو چوار ساڵێک جا خۆی لێرەشا بۆیە مەسەلەن ئەبینی خۆی لەوانەیە ئەو هۆشیاریە نەبێ کەوا ئێمە ئەڵین هەموو کەسێک بەلایەنی کەمەوە لە تەمەنی چوار ساڵیا ئەبێ فەحسێکی چاو بکرێت. گرفتەکەمان نەبێ ناین بۆ لای پزیشک. بەڵام مەسەلەن خۆشبەختانە چییە کە مەسەلەن داخ مناڵ داخلی ڕەوزە ئەکرێ مەکتەب ئەکرێ ئەیانێرن بۆ فەحسێک ئەمە ڕێگەیەکی باشە بۆ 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 دیاریکردنی فەحسی ئێمە مثلەن تیمی تایبەتیمان هەیە لە نەخۆشخانەکان کە تیمی بڵێین تەندروستی قوتابخانەکانی پێڵێن ئەو فەحسانە بۆ مناڵەکان ئەکەن کە داخلی مەکتەب ئەکرێن ئەوەش ڕێگەیەکە بۆ دۆزینەوەی ئەوانەی کەوا چاویان کزە قسەکەی جەنابت چاوکزی مەسەلەن گەر دۆزیمانەوە لە منالەکە چاوی کزە عادەتەن چاوێلکەیان بۆ نووسین بەس جاری وایە کێشەکە تەنها ئەوە نییە کزێکەوە نە زۆرە تەمەڵی چاوی لەگەڵایە تەمەڵی چاو شتێکی ترە ینی ئەو چاوە بە عینەکیشۆ جوان نابینێت ئەوە کزە تەمەڵی لەگەڵایە لەبەرو ئەگەر ئێمە ئەمانەوێ زوو پێی بزانین مناڵەکە چاوی کزە یان چاوی تەمەڵە بۆی دەستکەین بە چارەسەری تەممەڵی چاوەکەش مەسەلەن چاوێت تەممەڵ ئەڵێن چاوەکەی تری بۆ بەس. زانین دکتۆر خۆی ئەو پێزانینە زۆر. پێزانینەکە خۆی موشکیلەکە لەوایە مەسەلەن لەوانەیە چۆن پێی بزانی مناڵێک چاوی تیل ئەبێ یان خێل ئەبێ دایک و باوکی هەستی پێکا ئەوە ئەوە بەو شێوەیە ئەوە لەوانەیە نیشانەیەکی کزی چاو بێ لەوانەیە مناڵەکە تەمەنی دوو ساڵیش بێ بەڵام. وەکو وتمان ئەگەر هەستمان بە هیچیش نەکرد بەر لە چوار ساڵی هەموو مناڵە فەحسێکی چاو بکە، خەستەخانەکان زۆرن ئەتوانن بیانبەن فەحسێ بکەن بزانن چاوکزی هەیە تەمەڵی هەیە یان نییە. ئەوە ئامۆژگاری منە یانی لە چوار ساڵیە هەموو مناڵ بێ فەحسێ بکرێ. زۆر باشە با بە وردی کەواتە باس لە جۆرەکانی لەیزەر بکەین. جۆرەکانی لەیزەر کوامانەیە و ئەو گرفتانە کوامانە کە بە چ جۆرە لەیزەرێکی بۆ بەکار بهێنرێت؟ ئێمە یەک پێشەکی وتمان کە لەیزەر جۆری زۆر و بۆ جۆرەها نەخۆشی بەکاردێنرێ. بەرنامەکەی ئێمەڕۆمان وەکو دوێنێ قسەمان کرد باس ویستمان باسی ئەو لەیزەرانە ئەو لەیزەراکین کەوا خەڵک بەکاری ئەهێنێ یان دکتۆر ئەیکات بۆ لابردنی چاوێلکە وایە؟ جۆرەکان خۆی عیلاقەی. پێڵەن لەیزک ئەمە جیاوازی لەیزەر و لەیزک چییە؟ خۆی ڕێگەی کردنەکەیەتی ڕێگەی کردنەکەیەتی سێ ڕێگەی سێ ڕێگەی باو هەیە شتێک هەیە پێوترێ PRK شتێک پێوترێ لەیزک یان femto LASIK شتێکی پێوترە ReLEx SMILE یعنی ڕێگەی کردنەکانە ڕێگەی کردنەکانە و جیاوازی هەیە؟ هەڵبەتە جیاوازی هەیە لە بەینی ئەو و ئەوە، لە بەینی لە بەینی کە ئەچینە موئتەمەراتەکانیشەوە دایم ئەو موناقەشە هەیە کامیان باشترە و کامیان خراپترە وایە؟ من هەندێک قسە ئەکەم لەوانەیە ڕێی عیلمی خۆم بێت بەپێی بەپێی ئەوەنەی خۆم خیبرەی خۆم بەپێی ئەزموونی خۆم بەپێی ئەوەی کەوا یانی دواشی کەوتوم ئیستا لەم ئەخیرەوە ئەوەی ئەخیر شتە ReLEx SMILE ە یعنی تەریقەی کردنەکەیەتی تەریقەی کردنەکەیت و جیازەکەیەتی ReLEx SMILE کێشەی زۆر دەرکەوتوە کێشەی زۆرە دەرکەوتوە کێشەی زۆرە مع العلم تازەترین تازەرین ڕێگەی لەیزەرە وەکو دەرکەوتوە کێشەی زۆرە من لەم چەند ڕۆژە لەگەڵ برادەرێکم لە سوید قسەمە کرد دکتۆرێکی کە ئیش لەو شتانە ئەکا وتی ئێمە لە سوید وازمان لە ReLEx SMILE هێنا کە کێشەکانمان بینی مالێن وتم ئەمە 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 تازەترین ڕێگەی لەیزەرە چاکەکەی چی بوو ReLEx SMILE ئەوەیە چاکبوونەوە زۆر خێرایە چاکبوونەوە زۆر خێرایە بەڵام ئێستا لەوانەیە دەخەڵی سە گوێی لەم قسانەی من بێت و پێشی ناخۆش بێت ئەڵێ دیعایەکی negative بۆ ReLEx SMILE ەکە بەس من بەپی زانست قسە ئەکەم ئیلاقم نییە مەسەلەن کێ پێی خۆشە کێ پێی ناخۆشم کێشە دەرکە و کێشەکان لە ReLEx SMILE ە ناڵێن ڕێگەیەکی خراپە بەس ئەگەری کێشە دەرکەوت لە ReLEx SMILE ە. وەک چی؟ وەک ئەوەی سەر نەگرێ، وەک ئەوەی بە تەواوەتی چاکی نەکاتەوە، وەک ئەوەی لە کاتی دان خۆی ئەو وردەکاری عەمەلیاتەکەیە، هەندێ شتێ لە کاتی عەمەلیاتەکە جووڵەیەک هەیە نەتوانین جووڵەیەک دروست با لەو جیهازە. واتە ئەگەری سەرکەوتنی کەمترە لە چاو ئەوانەی ترە. ئەگەری سەرکەوتنی هێشتا زۆرە. بەڵام ئەگەری کێشەی هێشتا زیاترە لە ڕێگە کۆنەکان یانی با ورد بم ئەگەری سەرکەوتنی لەگەڵەوە هەر زۆرە بەڵام یێشتا ئەگەری کێشەی زیاترە لە ڕێگە کۆنەکان لەبەرە من لەگەڵ و دکتۆرەی برادرەمە لە سوید مناقشی ئەومانە کرد بەسە من خۆم یەک لەو کەسانەی کە لەگەڵ شەریکیەکە لە مؤتەمەرێکا وتم دەستەکەم بە ReLEx SMILE بەس من دەستکەم بە شتێک ئەبێ زانیاری تەواوم لەسەری بێ گەیشتینەوە قەناعەتی نا نەیکەین باشترە ئەمە خەڵک لەوانەیە هەندێک پزیشکیش کە لەگەڵ ئەو ڕێی منا نەبن بەڵام ئەمەم ئەمە ڕێی منە و ڕێی ئەوەیە کەوا دوای زانستیم گەیشتوومە ئەمە ئەمە تازەترین ڕێگەی ReLEx SMILE باشەکەی چی چییە؟ زۆر زوو چاک ئەبیتەوە بەڵام من من لێرە دایم ئەڵێم معنی زوو چاک بوونەوە ڕاستە خۆشە بەڵام مهمە تۆ ئەو ڕێگەی لەیزەری کە بەکاری ئەهێنی سەلامەت بێت سەلامەت بێ ئەمە تازەترین ڕێگە بوو کە باسمان کرد کورتیەکەینەوە خۆی ڕێکان زۆرن ڕێگەی یەکەم و دووەم PRK و لەیزک PRK من زۆر حەزم لێتی و زۆریش بەکاریێنم چونکە سەلامەتە. لە PRK زۆر دەستکاری گلێنە ناکەیت تەنها ڕووکەشی گلێنە لا ئەبەیت و لەیزەرەکە بەکارێنیت و ئەگەری کێشە تایە زۆر کەمە. عیبێکی هەیە تۆزێ یەک دوو ڕۆژ ئازارە هەیە تۆزێ چاکبوونەوە درەنگتری پێچێ تۆزە تا چاکبوونەوە درەنگتری پێچێ ئەگەری سێمیان لەیزک یان femto LASIK ڕێگەی سێمیان ئەمە لێرە بە جیهازێک لە پێشەوە ئەتوانی بڵێی بەشێکی گلێنە هەڵەیتەوە. لەیزەرەکەی لێی و گلێنەکە دانیتەوە. ئەمەشیان ڕێگەیەکی تا ڕادەیەکی زۆر سەلامەتە، ئازاری کەمترە. دیعای خراپ بۆ ئەمەیان ناکەم. زۆریش ئەکرێت لە عالەما. بەڵام ئەگەر بێتە سەر بینی دکتۆری چاوەکان مناقەشە بکەی ئەڵێی PRK بکەم یان لەیزک لەیزک یان فێمتۆ لەیزک بکەم تەبعەن ڕەئەکان نزیکن لە یەکتری وەڵێ وەکو نەتیجە یەک نەتیجەیان هەیە کە هیچیان لە هیچیان باشتر نین. هەندێک دکتۆر هەیە بە پێی ئەزموونی خۆی حەزی لەم ڕێگەیە، هەندێک دکتۆر هەیە بە پێی ئەزموونی خۆی حەزی لەو ڕێگەیە. باشە دکتۆر من ئەمەوێ پرسیارێ لە بەڕێزت بکەم ئایا هەموو ئەو کەسانەی کە چاویان کزە ئەوانە باس ناکەم کە بەهۆی نەخۆشیەوەن ئەوانەی کە بە تەنها چاوکزیان هەیە ئەتوانن بە تەواوەتی سوود لە جۆرەکانی لەیزەر وەرگرن بۆ ئەوەی کە ئیتر واز لە چاویلکە بێنن؟ یەک، لێرەوە 18 ساڵ کەمتر لەیزەر ناکرێ. 18 ساڵ کەمتر لەیزەر ناکرێ سەرو 18 ساڵ 18 بەرەو سەرەوە ئەمە یەکەم ڕێسا. دوو، دووەم ڕێسا ئەوەیە بێت تۆ ساڵێک چاوت سابت بێ. لە کز بوون یەعنی لە ماوەی ساڵێکا بە لایەنی کەمەوە ساڵێک تۆ دەرەجەی چاوت زیای نەکردبێ وەستابێت. وەستابێت. سێ، ئەبێ فەحسی بڵێین پشکنینی گلێنە بکەین ئێمە لە هەموو لەیزەرێکا دەستکاری گلێنەی چاو ئەکەین ئەبێ سەیری گلێنە کەین کە گلێنە نەخۆشی نییە ئەستوورییەکی گونجاوی هەیە بە کەڵکی ئەو تەحەمولی ئەو لەیزەرە بکا ئەگەر ئەم ئەم شتانە هەمووی هەبێت ئەو وەختە سوود لە لەیزەرە بینێت لەبەرو نا هەموو کەسە ناتوانێت سوود لە لەیزەر بینێت هەندێک کەسە بینی کێشەیەک هەیە لە گلێنەکە ناتوانین لەیزەری بۆ بکەین ئەگەر کێشەیەکە بێ مەسەن گلێنەی تەنک بێ ئەو وەختە ناتوانین لەیزەری بۆ بکەین شتێکی تر لەیزەر عادەتەن دووربینی چاک ئەکاتەوە یانی ئەوەی یانی بڵێن ئەوەی کە لە دوورەوە خراپە چاکی کاتەوە لەیزەر عادەتەن بۆ هین نەکراوە بۆ ئەوانەی کە لە نزیکەوە لە نزیکەوە ئەوانەی کە نزیک کێشەی نزیک بینینیان هەیە سوود لە لەیزەر وەرناگرن. لێرەشە شەریکاتەکان لەیزەرێکیان دروست کردووە ئەڵێ ئێمە ئەوەش چاکەکەینەوە منیش بەدواداچوونیشم بۆ ئەوە کرد ئەویش زۆر سەرکەوتوو نییە لەیزەرێکیش هاتووە بە حساب بۆ کەسانی کەوا نزیک بینینیشیان هەیە چاکیەکاتەوە بەدواداچوونم بۆ ئەوەش کردووە زۆر سەرکەوتوو نییە ئەو کەسانی کە کێشەی نزیک بینین و خوێندنەوەیان هەیە ئەتوانین لە جیاتوی لەیزەریان بۆ بکەین عەدەسەی زیرەک هاوێنەی زیرەکێ لە ناو چاویانە دای ئەنین کە ئیشی ئیشی عەینەکە کاکە ئەوە لە لەیزەر باشترە. زۆر باشە بۆ ئەو کەسانەی کە لێزەرەکەن لە دواییا ئەگەری هەیە لەوەی کە دیسان چاویان کز بێتەوە ئەگەر ئاگاداری چاویان نەبن یاخود ئەو ڕێنماییانە چین کە ئەبێت کە کەسێک لەیزەری چاوی کرد ئەو ڕێنماییانە جێبەجێ بکات؟ وەڵای مەوزوعی ڕێنمایەکان خۆی تۆ چەند هەفتە یەکەم قەترە بەکارێنیت و ئیلتیهاب نەکات و وشک بێت و ئەمانە ئەمانەیە ڕێنمایەکان بەڵام ئەگەری کزبوونەوە هەیە یانی ئێمە ناتوانین بڵێین ئەگەری کزبوونەوە نییە لە لەیزەرا. جوابێکی زانستی تەواویش نییە بۆچی کەسێک چاوی کز ئەبێتەوە ئەوەی تر کز نابێتەوە یعنی کە نەخۆش لەم نەبێت دکتۆر لەیزەرم بۆ بکە ئەڵێم بەسەر چاو ئەڵێ کزە بێتەوە ئەڵێ ئەڵێم ناتوانم پێو بڵێم گەرەنتی ئەوە ناتوانم پێ بڵێم نەخۆشمانەیە مەسەلەن 10 ساڵە 5 ساڵە بۆمان کردو چاوی کز نەبێتەوە نەخۆشە هەبوو دوای چەند ساڵێ چاوی کز بۆتەوە بەس بە شێوەیەکی گشتی ئەو کزبوونەی کە ڕوو ئەیاتەوە بەو زۆرییە نییە وەکو کە یەکەم جار چاوی کز بووە یانی یانی بە شێوەیەکی گشتی ئەگەر چاوەکەس کز بێتەوە یانی وەکو یەکەم جار زۆر کز نابێتەوە بەس ئایا بۆ کز بێتەوە جوابێکی زانستی نییە لەوانەیە بڵێی خەتای زۆر مۆبایلی بەکارێنا باوەڕم بەوە نییە ئیلاقی بە گۆڕانکاری تازە هەیە دیسانەوە کە لە گلێنەکەیە ڕوو ئەیا کە ئێمەش لەوانەیە تێنەگەین ئەو گۆڕانکاریە بۆ ڕۆیە ئەبێتە هۆی دیسانەوە کزبوونەوەی چاو. زۆر باشە دکتۆر وەکو دوایین پرسیاری من نەخۆشێک کە بڕیاری ئەوە لەیزەر بۆ چاوی بکە ئیتر هەر جۆرێک بێ لە جۆرەکانی لەیزەر ڕەنگە لە پزیشکێکەوە بۆ پزیشکێکی تر نرخەکەی گۆڕانکاری بەسەرا بێت زایدەن لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی تریش لای خۆمان ئەچنە وڵاتی ئێران ئەڵێن لەوێ زۆر بە هەرزان لەیزەر ئەنجام ئەدرێ ئینجا ئەمەوێ بزانم بۆ نمونە ئەو ئامێری کە بەکاریەت پەیوەندی هەیە بە جۆری ئەو نرخەوە ئەو جیاوازی کە هەیە؟ وەڵای ئامێر زۆر پەیوەندی هەیە ئامێرەکان هەموو ئامرانەی کە بڵێین بۆ لەیزەری چاو بۆ ڕاستکردنەوەی بینین بۆ ڕاستکردنەوەی کزی زۆر گرانن یانی زۆر گرانن تابعەن بەپێی شەریکە بۆ شەریکە ئەگۆڕێ بەپێی تەریقە بۆ تەریقە ئەگۆرێ هیچ ئامێرێکی لەیزەر نییە کەوا هەرزان بێت لەبەرئەوە. لە وڵاتی خۆمانە ئەو نرخەی کە لەسەر لەیزەرە یانی من لەگەڵ ئێرانە بەراوردی ناکەم و ناشزانم ئەگەر ناشزانم نرخەکان چۆنە بەس من لەگەڵ ئەوروپا کە ئیشم کردووە نرخی ئەو لەیزەرەی کە ئێمە لە ئێرە ئەیکەین کە بە هەمان جیهاز یەک لەسەر چواری ئەوروپایە. زۆر باشە دەست خۆش بێ دکتۆر سپاس بۆ زانیاریەکانت زۆر سپاس هیوای تەندروستیەکی باش بۆ هەمووان ئەخوازین زۆر سپاس.